کە چۆن تۆ بتوانیت بۆ دەربڕینەکانت وشەیەکی دروست بەکاربهێنیت و چۆن بێت کە تۆ بە وشەکانت بتوانیت قەناعەت لە کەسانی دەور چواردەورتا دروست بکەیت، چۆن بە وشەکانت بتوانیت دروستترین دەربڕینت هەبێت، زۆر جار ئێمە ئەژین کێشەیەکمان هەیە ئەوترێت بۆ نمونە من مەبەستم ئەمە نەبوو بەڵام کەسی بەرامبەر بە هەڵە لە من تێگەشتووە، کەواتە بەشێکی لەوانەیە ئەمە بەرپرسیاریەتەکەی بکەوێتەوە سەر خۆمان و لەسەر ئەو وشانەی کە بەکارمان هێناوە کە ئەو هەستە و ئەو با بڵێین تەسەوڕەی لە کەسی بەرامبەرا دروست کردووە کە لەوانەیە ئێمە مەبەستمان بەم شێوەیە بووە. کەواتە چۆن وشەکان بەکاربهێنین بۆی کە دروستترین دەربڕین لە ئێمەدا هەبێت و وابکات کەسانی چواردەورمان چێژ وەربگرن لە هەڵسوکەوت و لە ئاخاوتن لەگەڵ ئێمەیا. بۆیە کە لەسەر ئەم بابەتەش بەدوای میواندارەتی زۆر بەڕێز دکتۆر دانا فازیلمان کردووە کە بەڕێزیان کۆمەڵناسن و هەروەها ڕاهێنەری گەشەپێدانی مرۆییشن. دکتۆر دانا سڵاوە لێبێت. زۆر بەخێر بێی. بەیانیتان باش زۆر سپاستان ئەکەم. دکتۆر دانا ئێمە ئەزانین وشەکان زۆر زۆر گرینگن هەندێک جار لەسەر وشە شەڕ لە نێو وڵاتانا هەڵگرساوە جا هەر لەمەوە دەست پێ بکەین کە ئێمە بە وشە چۆن دەتوانین کاریگەری دروست بکەین لە دەوروبەری خۆمانا هەر یەکەمان لە جێی خۆمان و چۆن دەتوانین سوود لە وشە ببینین. زۆر سپاس بۆ ئەم تەوەرەیەتان. زۆر بەخێر بێن. وشەکان هێزی خۆیانیان هەیە هەر لەبەر ئەوە هەر لە دێر زەمانەوە کەسەکان ویستویانە یان لە شارستانێتە کۆنەکانیشا زۆر گرنگیان بەوە داوە ئەوانەی کە وتاربێژن، خەتیبن، قسەزانن، عادەتەن ئەمانە ویستویانە یانی جوانترین وشە، پوختترین وشە، پڕماناترین وشە هەڵبژێرن بۆ ئەوەی تەعبیر لە ناخی خۆیان بکەن لەو شتەی کە ئەیانەوێ بیگەیەنن. بۆیە زۆر جار وەکو قسەکەی بەڕێزتان کە فەرمووتان ئەڵێت وشەکان خیانەتیان لێکردم. بە واتایەکی تر ئەوەی کە لە ناخما هەبوو بە جۆرێکی تر دەربڕی بۆیە کەسی بەرامبەر لێی تێگەیشت. جا وشەکان بۆ خاوەنی کەسەکە نییە بەڵکو بۆ کەسانی دەوروبەرە. پێوتێ بە عەرەبی پێوتێ لوغەی تەواسول یان هۆکاری بەیەکگەیاندنی بیر و ڕاکانی کەسەکانی یان بە شێوازێکی تر بەیەکگەیشتنی ناخی کەسەکانە. تا بتوانین لە یەکتری تێبگەین. من بزانم ئەو وشەی کە جەنابت وتت لە ناخەوە مەبەستت پێی چییە نەک ڕواڵەتەکەی. بۆیە لەم بابەتە یانی پێویستە ئاماژەیە بکەین بۆ ڕوونکردنەوەی ئەو بابەتە. لە زانستی جوگرافیا شتێک هەیە پێوتێ بایەکان، با. با لە شوێنێکەوە هەڵەکا ئەچێ بۆ شوێنێکی تر. عادەتی ئەم بایانە وایە سیفەتی ئەو شوێنە هەڵەگرێت کە لێوەی هاتووە. واتە ئەگەر بایەک لە چیاکانەوە هاتبێت ئەبینین ساردە. بایەک لە بیابانەوە هاتبێت ئەڵین گەرم و وشکە، تەپوتۆزاوییە. بایەکی تر لە شوێنێکەوە هاتبێت کە بۆنی دووکەڵ و سووتاوی تێ ئەڵین شوێنێک هەیە ئەسووتێت. ئێستا بایەک هاتووە بۆ نموونە ئەو سیفەتی ئەو کبریت و گۆگرد و شتانەی کە هاتووە ئەڵێن خەڵکی لەواچێ کاریگەری لەسەر وڵاتی ئێمەشا هەبێت. ئەو بورکانەکەی بۆیە کە. با بایەکان سیفەتی شوێنەکە هەڵەگرێ کە لێوەی هاتووە. ئێمەش قسەکانمان سیفەتی ئەو شوێنە هەڵەگرێ کە لێوەی هاتووە کە ناخمانە. بۆیە پێش ئەوەی ئەتەکێتی قسە یان شێوازی قسەکان ڕێک بکەینەوە پێویستەکا ناخەکانمان ڕێک بکەینەوە چونکە بە شێوەیەکی سروشتی وشەکانمان تەعبیر لە ناخمان ئەکات. کاتێک لە ناخمانا ئاگر و سووتاوی هەبێت، بە هەمان شێوە وشەکانیش بەو شێوازە دێتە دەرەوە. کاتێ هێمنی و ئارامی هەبێت، وشەکان بە ئەتەکێتێکی جوان، بە ناسکی، بە ڕێکوپێکی دێنە دەرەوە. هەر لەبەرئەوە ئەگەر لە ناخا شەڕ هەبێت، ئەبینی وشەکان هەرچەندە ئەتەکێتی جوان بەکار بێنین، ئەوەی کە پێوتێ body language یان زمانی جەستەمان، تەعبیراتی ترمان، ڕەنگی چاوەکانمان و شێوازی دەربڕین و دەستمان واتایەکی تر ئەدا بە وشەکان کە ئەوە نییە کە ئێمە مەبەستمانە. لەبەرئەوە سەرەتا پێویستە ئەو شوێنەی کە لێوەی دەرەچێ ڕاستی کەینەوە، ئارامی کەینەوە، ئنجا دوایی گرنگی بدەین بە بەشەکانی تر. هەر لەبەر ئەوە وا پێویستە کە بزانین هۆکاری ئارامی دەروونی کەسەکان چییە؟ ئارامی کەینەوە ئەو کاتە خۆی سروشتی شتێکی جوان ئەهێنێتە دەرەوە. بێگومان وایە. جا دکتۆر ئاماژەت بەوە کرد وتت ئینجا دواتر کار لەسەر بەشەکانی تر بکەین. ئەگەر کەسێک هات و. نەیتوانی بە شێوازێکی باش بەرامبەرەکەی تێبگەیەنێ یاخود هەنێ جار ئەمە بینراوە ڕەنگە وتبێتی من مەبەستم ئەو قسەیە نەبوو کە تۆ بەو شێوازە تێگەشتی مەبەستەکەی من مەبەستێکی تر بوو بۆ ئەوەی کە بەم شێوازە هەڵە تێگەیشتن ڕوو نەیا بۆ ئەوەی ئەگەر ئەو پەیامەی کە تۆ هەتە یاخود ئەو بابەتەی کە لە ناخی تۆایە بتوانی پڕاوپڕ بیگەیەنی بە بەرامبەرەکەی خۆت پێویستە کات چی بکەی بۆی فێری ئەمە ببی؟ بابەتێکی ئەمە دووسەرەیە یەکێکیان لەوە تێگەیشتنی کەسی بەرامبەرە بزانین لە چ بارودۆخە چ بارودۆخێکایە چونکە لە بارودۆخێکی دەروونی ئارامە کەسەکان عادەتەن لەگەڵ کەسی بەرامبەرا واتا جوان و گەشبینەکان وەرەگرن بەس کاتێک کەسی بەرامبەر لە حاڵەتێکی توڕەیی و ناجێگیری و نائارامیا بوو ئەبینیت ئەبێ زۆر بە حەساسانە قسەی لەگەڵا بکەیت ئەمە بەشی یەکەم کەسی بەرامبەرە ئەبێ بارودۆخی دەروونیەکەی هەڵبسەنگێنین پاشان بێینە سەر ئەو قسەی کە ئێمە ئیکەین ئەمەیان زیاتر پەیوەستە بە کولتووری قسەکردنەوە ئێستا بۆ نموونە لە کولتووری زمانی خۆمانە بە تایبەتی کولتوورە پێشینەکە زمانی ڕێز زۆر زۆرە کەسەکان کە بانکەین زۆر کەم کەسەکان بە ناوی خۆیانەوە بانکەین ئیلا کاکێک مامۆستایەک ئازیزێک خانێک خانمێک لە تەنیشتی وشەکەیا لە تەنیشتی ناوەکەیا هەیە کە ئەوە نیشانەی ڕێزە واتە من تۆم بەلاوە گرنگە هەر کە ئەمە دەست پێ ئەکا لە زمانی یەکەما لە وشەی یەکەما کە دەست پێ ئەکات عادەتەن کەسی بەرامبەر یەکسەر لایەنە سەلبیەکان لا ئەبات لایەنە گەشبینەکە دەست پێ ئەکات پاشان لە ئێمە لە ڕەمەزانین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ کاتێک کەسێکتان بینی سەلامی لێ بکەن سڵاوی لێ بکەن. ئەم سڵاو و بەیانی باش و گەرم و گوڕیە ئەویش هەر بەشێکی تر لە لایەنە سەلبیەکان ئەخاتە لاوە. بۆیە کەسەکەی بەرامبەر هەوڵ ئەدات وەکو خۆت لێت تێبگات. بەس کاتێ هەر یەکسەر بە یەکەم کەس ناوی ناهێنی ئەڵێ فڵانە کەس، کاکە کاکە یان هەر ناوێک کە پێی ناخۆشە دەست پێ ئەکەیت ئەبینیت ئامادەیە کە ڤایرۆسەکان بە ئاسانی بێتە ناو قسەکانەوە و جێی خۆی بکاتەوە و بەینەکان تێک بدات. لەبەرئەوە بەشی یەکەم کە باسمان کرد حاڵەتی دەروونی کەسی بەرامبەرە کە ئەگەر حاڵەتێکی ناجێگیر بوو ئەبێ کەمترین وشە بەکاربێنین ڕێ بدەین ئەو پێمان بڵێ ئێمە بڵێین چی. بەڵام ئەگەر حاڵەتەکە ئارام بە ئەو کاتە ئەتوانی بە ئیسراحەتی خۆت قسە بکەیت. بەشی دووهەمیشیان عیلاقەی بەوەوە هەیە کە ئێمە ئەمانەوێت کامە بەکار بێنین. بۆ نموونە ئەگەر بە کولتووری خۆمان وەکو باسمان کرد ئەو ناوە بەکار بێنین، ئەو لەقەبە بەکار بێنین، ئەو نازناوە بەکار بێنین کە کەسی بەرامبەر پێی خۆشە، ئەو پێوتە ئەتەکێتی قسەکردن. بەڵام ئەگەر ئێمە لە بە پێی کولتوورە جیاوازەکان بۆ نموونە ئەو وشەی کە لای لە وڵاتی ئێمە لە زمانی ئێمەیا واتایەک ئەبەخشێت لەوانەیە لە هەولێر واتایەکی تر ببەخشێت لەوانەیە لە دهۆک واتایەکی تر ببەخشێت یا لە زمانێکی ترا کاتێ تەرجومە ئەکرێت بۆ زمانێکی ئینگلیزی یا عەرەبی یا زمانێکی تر هەمان واتا نابەخشێت گرنگە لەبەرئەوە لە ئەتەکێتی قسەکردنی خۆمانا کلتوری شوێنەکە ڕەچاو بکەین و کاتێکیش لە بابەتێک نازانین بڵێین لە لای ئێوە ئەم بابەتە چۆنە ئەو کاتە ڕێگەیەک ئەگەیتەوە کە کەسەکە هەڵە نەکات لە قسەکردنا یا لە تەعبیرکردنا. وایە کاتە دکتۆر کاتێک لەگەڵ کەسێکا گفتوگۆمان کرد هەردوو داکە ئاگایان لەوە بێت کە لەوانەیە ئەمە خەڵکی ئەو شوێنە نەبێ تۆزێ هەستیاریەکان کەم بکەنەوە لەو کاتە. ئێستا با بێینە سەر ئەوەی کە جەنابت لە میانی قسەکانتا باسی زمانی جەستەت کرد. بۆ قسەکردن ئێمە تەنیا پێویستمان بە وشە نییە، کۆمەڵێک تەواوکەری دیکەشی هەیە. بۆ نمونە هەنێک جار بێدەنگیەکەش هەر لەوانەیە تەواوکەری قسەکە بێت یان مەبەستەکە یان زمانی جەستەکە. جەنابت پێم خۆشە لەسەر کاریگەری هەر یەک لەمانە یان ئەگەر تەواوکەرێکی دیکەی هەیە لەسەر ئەوانەش قسە بکەی. بەڵێ. زمانی جەستە و تۆنی دەنگ ڕۆح ئەبەخشێت بە وشەکان. وشەکان بێ زمان و بێ جەستەن، بێ ڕۆحن، بێ گیانن. بەس تۆنی دەنگ لەگەڵ زمانی جەستەیە، ئەمە واتایەکی ڕوونتری پێ ئەبەخشێ کە ئایا من مەبەستم چییە. بۆ نموونە من ئەڵێم بە تۆ ئەڵێم چۆنیت؟ ئەمە واتایەکی هەیە. ئەگەر بڵێم چۆنیت؟ واتایەکی تر چۆنیت سێ وشەی هەر یەک وشەیە بۆ ئەبینی تۆنی دەنگەکە لەگەڵ زمانی جەستەکە هەر چۆنیت بوو بەڵام بە سێ شێوازی جیاواز هاتەوە یەکەمیان هەواڵ پرسینە دووهەمیان جۆرێکە لە تەعلیقدان چۆنیت یانی کارێکی خراپت کردووە ئێستا چۆنیت؟ چۆنی ئەمە بچووک کردنەوەی کەسی بەرامبەرە وەک بڵێی لەگەڵ مناڵێکا قسە ئەکەیت. بۆیە وشەکە لە نووسینا یەک شتە. بە زمانی جەستە و تۆنی دەنگ ئەیگۆڕێت کە ئێمە مەبەستمان پێی چییە. بۆیە باسی ناخم کرد. لە ناخا ئەگەر کەسەکەی بەرامبەرت بە کەسێکی بەڕێز و موحتەرەم و گەورە زانی، با مناڵیش بێت، ئەبینیت وشەکە بە ڕێکوپێکی دێتە پێشەوە، یەتە دەرەوە. بەو تۆنی دەنگە. هەندێ جار ئێمە نازانین زمانی جەستە و تۆنی دەنگ چییە. بەس لە کولتوورا بە پێی پێگەیاندنی کۆمەڵایەتی و پەروەردەی خۆمان فێربووین کە ئەزانین چۆن تۆنی دەنگ بەکار بێنین یا زمانی جەستە بەکار بێنین. بەڵام ئەوە ناخە کە وای ئەکات. ئەگەر من خۆم بە کەسێکی گەورە بزانم، خەڵکانی تر بە کەم بزانم، عادەتەن بە تۆنێکی دەنگ کەمتر لە خۆم تەماشایان، قسەیان لەگەڵا ئەکەم. هەر لەبەر ئەوە زۆر جار ئێمە پێویستمان بەوە نییە تۆنی دەنگ بخوێنین یا زمانی جەستە بخوێنین، بیخوێندنی زۆر باشە، بەڵام ئەگەر نەشیخوێنین، فێریشی نەبین، خۆمان ئەیزانین تەنها یەک شت پێویستە چاک کەین ئەویش ناخمان. کەسەکەی بەرامبەر بە بەڕێزەوە تەماشا بکەین، با فەرقی تەمەنمان زۆر بێت، با فەرقی خیبرە و تەجروبەمان زۆر بێت، با ئیعتیباری کۆمەڵایەتیمان جیاوازی هەبێت، گرنگە هەموو بەشەرێک، هەموو مرۆڤێک لە ناخی خۆیا گرنگە، مادام مرۆڤە. گەورە بێ بچووک بێت، ناسراو بێ نەناسراو بێت، بڕوانامەی هەبێ نەیبێت، ناسراوی هەبێ یا نەیبێت، ئێمە پێویست دەکات بە گرنگەوە، بە ڕێزەوە تەماشای کەین، ئەو کاتە وشەکان بە فلتەرێکا ئەڕوات کە تۆنی دەنگێکی ڕێک و پێک و ڕێزداری بۆ دروست دەکات، زمانێکی جەستەی ڕێزداری بۆ دروست دەکات، کاتێ دێتە دەرەوە کەسەکە زۆر بە خۆشی تەماشای ئەیکات. هەر لەبەرئەوە جاری وایە لە لە کۆبوونەوەیەکا دانیشی، کۆبوونەوەیەکی خێزانی یا ناڕەسمی یا فەڕمی، کەسێک قسەیەک ئەکات کەسەکەی تر ڕاستەوخۆ پێی تووڕە ئەبێت. ئەوانی تر زۆر بە ئاسایی تەماشای ئەکەن. بۆچی ئەمە توڕە بوو؟ بۆیە کورد ئەڵێت شەڕ بە کۆنەقین ئەکرێت. واتە ئەم دوو کەسە ئەم قسەیە گەر بەرامبەر هەر کەسێک لەوانەی تر بیکردایە هیچ کێشەیەکی نەبوو. بەس بەرامبەر ئەو کەسە کە کردویتی دیارە پێشتر خۆی مەبەستێکی پێ ئەزانێ بووە خۆی ڕاستە. ئەزانێ کە کێشەیەکی هەبووە یا ئەو قسەیە وەکو تەعلیقێک وەکو توانجێک وەکو کەم بە کەم زانینێک تەماشای کردووە. پەیامێکی بۆ ئەو تیا بووە. پەیام ئا پەیامێکی بۆ ئەو تیا بوو کە مەبەستی بووە. بەلێ. یان پێچ و پەنایەکی هێناوە لە ئاخیرا مەبەستەکەی خۆی گەیاندووە لە شێوەی پرسیارا لە شێوەی سەرسوڕمانا لە هەر شێوازێکی ترا بێ ئەو پەیامەکەی خۆی ئەگەیەنێت. جاری وایە بە تیلەی چاوێک، بە تەعبیرێکی، بە سەر ڕاوەشاندنێک، بە دەستێک، بە زمانی جەستە، بە تۆنێکی دەنگ شتەکەی خۆی گەیاند و ئەوانی تر هیچیشی ئاگایان لێی نییە. هەر لەبەرئەوە گرنگە وشەکان خۆی گرنگە، ئێمە هێشتا نەچووینەتە سەر ئەوەی کە باسی وشەکان چۆن هەڵبژێرین. تەنها باسی سەرەتاکانیانمان کرد وەک وتمان ناخی مرۆڤەکانە، تۆنی دەنگە، زمانی جەستەیە، کولتوورە. باش. بەڵام هەڵبژاردنی وشەکانیش لە شوێنی خۆیدا زۆر گرنگە. ئەمەیان بە پێی چی ئەبێت ئەمەیان هەڵبژاردن؟ یان بە عادەتەن بە کولتوور و ڕاهێنانی کۆمەڵایەتی عادەتەن ئەکرێت، یان بە ڕاهێنان و خوێندنەوە ئەکرێت کە وشەی جوانتر و ڕێزدارتر بەکاربێنین. ئێستا هەر بۆ نموونە پێم وابێ سەحەر خان خەڵکی کوردستانی ڕۆژهەڵاتە، زمانی کوردستانی ڕۆژهەڵات ڕێزی زیاتر تیایە، ڕێزێکی جوانتری تیایە، ئەمە ئێمە ئەتوانین سوود لەو وشانە وەرگرین بێنینە ناو زمانەکەی خۆمانەوە، بە پێچەوانەشەوە هەیە. ئەو وشانەی کە ئێستا لە ناو هەندێک لە زمانەکانی ترا هەیە، بۆ نموونە لە عەرەبا هەیە، لە تورکا هەیە، لە ئینگلیزا هەیە، کە هەموو واتاکانی ڕێز لا ئەبەن. ئەوانەی کە پێشگر و پاشگرەکانە هەمووی لا ئەبەن، یا ئەو شتەی کە کەسەکە بەرامبەرێتی ڕێک ڕاستەوخۆ بە ناوی خۆیەوە بانگی ئەکات. مادام ئێمە ئەم کولتوورە جوانەمان هەیە، با ئەوان چاومان لێ بکەن، ئێمە نەچین ئەو شتانە بێنین. بۆیە ئەمە ئێمە جاری وا هەیە وا هەست دەکەین ئەگەر بە جوانی و بە ڕێزەوە قسەمان کرد، بۆیە خەڵکێک ئەمە ناکات، پێی وایە خۆ بە کەم زانینی تیایە، عادەتەن ها کەسی کەم، کەسی مناڵ لەگەڵ کەسی گەورە ئەبێ بە ڕێزەوە تەماشا بکات، بە ڕێزەوە قسە بکا، بۆ نمونە ئەڵێ باوکە گیان، مامۆستا، بەڕێزم، بەس گەورە گەورەکە عادەتەن کە سەیری بچوکەکە ئەکات یا بە ناوی خۆی یا بە ناوێکی کەمیەوە تەماشای ئەکات، پێویستە کە ئەمە لابدەین. مادام وتمان مرۆڤەکان خۆیان بەڕێزن هەموو کەسێک سەیری ناخی خۆی بکە مناڵێکی زۆر بچکۆلە لە ناخی خۆیا خۆی بە کەسێکی زۆر گرنگ ئەزانێت گرنگترین کەسی ئەم دونیایە ئەزانێت ڕاستیەکەشی هەر ئەوەیە هەموو کەسێک مادام مرۆڤە ئیرادەی هەیە بیرکردنەوەی هەیە حتمما کەسێکی بەڕێزەوە ئێمە توانین لێوە سوودی لێبینین هەر لەبەر ئەوەیە کە ئێمە بۆ هەڵبژاردنی وشەکان سوود لە کولتوورە جیاوازەکان وەربگرین، وشەکان پاک و پوختتر بکەینەوە، کاتێک ئێمە وشەیەکی بەڕێز دەرەبڕین بۆ کەسی بەرامبەر، کەسەکە خۆی بەڕێز ئەبێت نەک بە کەم زانین، بەو ڕوانگەی ترەوە تەماشای ئەکەین، بۆیە ئەڵێین کەسێکی بەڕێزە خەڵکیش بەڕێزەوە تەماشای ئەکات. کاتێک وشەکانی زبر و ناخۆش بێت ئەوە نییە خۆی بە موهیم بزانێت، دوایش هەرچەندە پلە و پایەکی هەبێت لەبەر چاوی خەڵکی دێتە خوارەوە. هەر لە بە وشەی بەڕێز کەسەکە بەڕێزتر ئەکات و وشەی پێچەوانەکەشی لە مستەوای کەسەکە خۆی دائەبەزێنێت. لەوانەیە لەو کاتەیا هەستی بەرامبەر بتوانێ ئازار بدات، هەندێک کەس هەیە لە تەعلیق و توانج و ئەوانە بلیمەتە یا یا بۆی دائەنیشێت بیری لێ ئەکاتەوە پلانی بۆ دائەڕێژێت ئا ئەمە نیشانەی ئەوەیە لە ناخیا ئاگرێک هەیە یانی شەو بۆی دائەنیشێ بزانێ بەیانی چۆن کەسی بەرامبەر تێک بشکێنێت ئێمە شەو خۆی ناتوانێت بخەوێت ئاگرەکە جارێ خۆی سووتانوە بە وشەیەکیش منە سووتێنێت من ئەو کاتە لەوانەیە موتەئسیر بم بەو کەسەی بەرامبەر ئەڵێم وەڵا قسەیەکی پێ وتم تۆزێ بیری لێ کەم و ئەڕۆمەوە سەر ژیانی خۆم بەس ئەو دوانزە سەعاتە بیری لێ کاتەوە پلان بۆ من داڕێژێ وشە خراپەکان لە ناخێکی سووتاوەوە کە دێن سەرەتا خۆی ئەسووتێنێ کەسە نزیکەکانی ئەسووتێنێ خەڵکی خراپ کوڕی خراپ کچی خراپ سەرەتا پێش هەموو کەسێ دایک و باوکی لێی زەرەر ئەکەن پێش ئەوەی زەرەر بێ بۆ دراوسێ و بۆ کۆمەڵگاکەی و پێش دایک و باوکیشی خۆی یەکەم کەسە کە هەمیشە شەڕێک لە ناخیا هەیە. کەواتە ناخی مرۆڤەکان وەکو ئاوێنە وایە خۆی لە ئەساسا پاکە بەڵام کە ئاوێنە بوو مەعنای ئەوەیە نییە پیس نابێت. وا پێویستە کات هەرچەندە ئاوێنە زۆر زۆر جوانە بەس جارجار پێویستە کات کە پاکی بکەینەوە. ناخی مرۆڤیش پاکە لەگەڵ ئەوەی کە پاکە بەڵام ئەبێ ئاگامان لە پاکێتیەکەی بێ باشە بەردەوام دکتۆر پاکی کەینەوە. جا باسی بابەتێکی جوانت کرد جەنابت ناخ و ئەوەی کە لە ناخا هەیە چۆن لە وشەکانا ڕەنگ ئەداتەوە بەڵام کەسی وا هەیە ئەڵێ من لە کاتێکا کە قساکەم مەبەستم ئەوە نەبوو باوەڕێک هەیە لەناو خەڵکا ئەڵێ قسە وەک گوللە وایە دەرچوو تەواوە ئیتر قەرەبوو ناکرێتەوە ئەم باوەڕە لە لای هەنێک کەس هەیە چۆن بکرێت بەڕاستی کۆنتڕۆڵ بەسەر وشەکانا هەبێت بەڕاستی ئەو ناخە لەگەڵ وشەکا یەک بگرێتەوە؟ بەڵێ کێشەکە لە ناخ بابەتێکی ئاڵۆزە نەچینە سەر بابەتی ناخ لە پێکهاتەکانی چین بەڵام ناخ پێویستە کات هەندێک جار ئەڵێین کەسێک بە سیفەتی قاتیل یا بکوژ چۆتە سجنەوە، چیرۆکێک هەیە ئەڵێن وەڵاهی من ئەو کەسەم نەکوشتووە. دوایی من ئەمە مامم بۆی گێڕامەوە وتی لە لە سجنا لەگەڵ کەسێکا بووم وتی وەڵاهی ئێمە ئەو کەسەمان نەکوشتووە دوو برا بوون گیرابوون لەسەر قەتل. وتی دوای عەریزەیەکیان نووسی و مدیری سجنەکە کە هات وتی هەر کەسێک داوایەکی هەیە با تا پێشکەشی بکا. وتی ئەم دوانەش داوایەکیان نووسی کە ئێمە کاتی خۆی لەم لادێ چووین بۆ ئەو لادێ و شتمان فرۆشتووە و کاتێ گەیشتووین سەر کانێ سەیرەکەین کەسێک کوژرا و چەقۆکەی پێوەیە و ئێمەش گەیشتووین لەو کاتە پۆلیس گەیشتۆتە سەرمان و گرتووینی. وتی ئەمەیان نووسی و عەریزەکەیان بەدەستەوە وتی، خاوەنی هینەکە، مدیری سجنەکە هاتە ژوورەوە پێش ئەوەی کە عەریزەکان وەرگرێ قسەیەکی کرد وتی، ئێمە ئەزانین هەندێک لە ئێوە بێ تاوانن بەس خوای گەورە عادیلە بزانە چی ترتان کردووە کە وای کردووە ئێوە لەسەر سزایەک کە نەتان کردووە سزا بدرێن. وتی، ئەو دوو ڕەفیقەم عەریزەکە لە دەستیان کەوتە خوارەوە. وتی کەس هەستی پێ نەکرد چونکە من عەریزەکەم بۆ نووسیبوون، وتی ڕۆشت و هیچ قسەیان نەکرد، دوایی پێم وت وتیان وتم ئەوە چی بوو بۆ عەریزەکەتان پێشکەش نەکرد، وتی وەڵاهی ڕاست دەکا چونکە ئێمە کاتی خۆی کەسێکمان بە ناحەق کوشتووە کەس پێی نەزانیوە دوایی هاتوینەتە سەر کەسێک کە ئێمە نەمان کوشتووە بە تۆمەتی ئەو گیراوین لەبەرئەوە زانین حەقی خۆمانە ناخەکان بێینەوە سەر بابەتی ناخ، ناخەکان جاری وا هەیە هەندێک خەڵتۆ و پیسی و شتی تیایە ئێمە هەستمان پێی نەکردووە، ئەوە لە کاتی پێویستا جاری وا هەیە لەگەڵ خۆشەویستانا کێشەمان بۆ دروست ئەکات. لەبەرئەوە ڕاستە تۆ ئێمە مەبەستمان نەبوو من مەبەستم نەبوو قسەیە بکەم تۆ بریندار کەم بەس کێشەیەک هەبوو لە ناخما پێشتر ئەوە وای لێکردووە قسەکەم جوان نەهاتۆتە دەرەوە جا بۆیە ئەوترێت مناڵ شتی لێ ناگیرێت بەڵێ. لەبەرئەوەی ناخەکەی هەموو کەسێک ئەزانێت ناخەکەی پاکە بێگومان وە قسەکانیشی بە زمانی خۆی لێ وەرەگیرێت بەس کاتێ ئێمە گەورە ئەبین لە کۆمەڵگادا شتی نامۆ ئەبینین خەڵکێک ئەبینین خراپ قسە ئەکەن خراپ بیر ئەکەنەوە خراپ بەرامبەرمان مامەڵە ئەکەن گرنگە ئێمە لێرە ناخە پاکەکەی خۆمان بە خراپی خەڵک تێک نەدەین. خەڵک ناخی خراپە بۆ خۆی خراپە یەکەم کەس خۆی زەرەری لێکا ڕاستە ئێمەش زۆر ناخی باش. خۆمان پاک کەینەوە لەگەڵ خەڵکا پاک بین ئەو کاتە خیانەتمان لێ ناکا ناخمان قسەکانمان وایە. بێگومان وایە. بەس لەگەڵ ئەوەشا لەگەڵ ئەوەشا گرنگە وشەکان بە پێی شوێن بە پێی کەسەکەی بەرامبەر هەڵبژێرین. بەلێ. ئەگەر ئەمانەمان هەموو کرد بەڵێ قسەکانمان بە ناسکی و بە جوانی و بە خۆشەویستی یەتە دەرەوە. زۆر باشە دەستەکانت جا خۆش بێت. ئێمە هەندێک جاریش ئەبینین دکتۆر دانا هەندێک لە کەسەکان هەن لە کاتێکیشە کە تەنانەت ئەگەر لە کاتێک ناکۆکیایە لە کاتی با بڵێین جەنگێکیشایە تەنانەت ئەوەندە بە جوانی وشەکان بەکارەهێنێن کە دواتر شتێکی وا لەسەریان ناکەوێتەوە لەو کاتەشا هەر هێشتا کونترۆڵیان بەسەر وشەکانیانا هەیە هێشتا هەر سنووری ڕێز نابەزێنن چۆن بکرێت ئەم کونترۆڵەمان هەبێت لە کاتی با بڵێین ئەگەر قسەکردنێکە شڵەژانی تێکەوتووە ئەگەر ناکۆکیەکی تێکەوتووە وەک دوا خاڵ و دوا پرسیار با لە جەنابت ئەمە بکەین. کورد ئەڵێت لە لە کاتی شەڕیشا بەشی ئاشتی تیا بێڵێرەوە. ڕاستە. ئێمە کاتێکیش لە کاتی شەڕیشا ئەمانەوێ قسەیە بکەین نابێ ئەبێ شتێکی وا بڵێین پێش ئەوەی قسەکە دەرببڕین پێویستە کا بیری لێ بکەینەوە ئەمانەوێ بڵێین چی. ڕاستە. بە یەک جار هەموو دەرگاکان خراپ نەکەین. هەتا لە کاتی جەنگیشا سەربازەکان ئەڵێن لە یەک کاتا وڵاتێک لەگەڵ دوو وڵاتا شەڕ ناکات. یانی یەکێکیان تەواو ئەکات دوای ئەچێ شەڕ بەوەی تریان ئەفرۆشێت. کاتێ ئێمە شەڕیش ئەکەین لەگەڵ کەسێکا ئەبێ بزانین هێشتا پردی پەیوەندی لەگەڵ ئەو کەسەیا زۆرمان ماوە پێویستە کات ئەو قسەی کە ئەمانەوێت بیگەیەنین لەو لایەنەوە بیگەیەنین بەس شتی تر خراپ نەکەین ئەو کاتە بەڕێزی کەسەکان دەرەکەوێت و هەر کاتێکیش ویستمان لەگەڵ دوژمنەکانیشمانا مادام بە جوانی دواوین بە ڕێکوپێکی دواوین هەر ڕێزێکیان بۆمان ئەبێت و کاتێکیش ویستمان ئاشتی بکەین ڕێگایەکمان هێشتۆتەوە بۆ ئاشتی.